گریان و ناڵە و هاواری ژنێکە کە تەنیا دوای 9 مانگ لە هاوسەرگیریکردن، هاوسەرەکەی بە ڕووداوی هاتوچۆ گیانی لەدەستداوە. ئەمانیش سێ هاوڕێی یەکتر بوون لە هەولێر کە دەیانویست بۆ یاریکردن بچنە یاریگا، بەڵام ڕووداوی هاتوچۆ ڕێگەی نەدا بگەنە یاریگاکە و لەگەڵ دوایین ئارەزوویان بۆ یاریکردن دەستبەجێ لەگەڵ ڕووداوەکەدا گیانیان لەدەستدا. ئەمە بەشێکی کەمە لە پانۆرامای ڕووداوە کارەساتبارەکانی هاتوچۆ لە سەرەتای ئەمساڵەوە کە بە مەرگی سپی ناسراوە و بەهۆیانەوە ساڵانە سەدان و هەزاران کەس دەبنە قوربانی. چیرۆکە خەمناکەکانی ڕووداوەکانی هاتوچۆ لە هەرێمی کوردستاندا هێندە شۆکهێنەرن، هەندێک جار بە ئەستەم باوەڕ بە ڕاستی ڕوودانیان دەکرێت. چواری ئەم مانگە گەنجێکی دانیشتووی ناحیەی سەروچاوەی سەر بە قەزای ڕانیە کە لە هەولێر کاری دەکرد، لە کاتی گەڕانەوەیدا بۆ ماڵەوە بۆ ئەوەی لە ساڵیادی کۆچی دوایی براکەیدا کە ئەویش قوربانی ڕووداوی هاتوچۆ بوو لەگەڵ دایکیدا بێت، بەڵام دوای سێ ساڵ و لە هەمان ڕۆژ و بە هەمان هۆکار ڕووداوی هاتوچۆ ئەویشی کردە قوربانی و جارێکی دیکەش دایک جەرگی سووتا. مەرگی براکان بە ڕووداوی هاتوچۆ کۆتایی نایەت، لە کۆتایی مانگی ڕابردووشدا لەسەر ڕێگای کەلار و مەرزی نێودەوڵەتی پەروێزخان بەهۆی وەرگەڕانی ئۆتۆمبێلێکەوە دوو برای دیکە بوونە قوربانی ڕووداوی هاتوچۆ و بۆ هەمیشە چاوەکانیان لێکنا. کەم ڕۆژ هەیە هەواڵی مەرگی هاوڵاتیان بە ڕووداوەکانی هاتوچۆ نەگاتە بەر گوێمان، بە جۆرێک تەنیا لە ماوەی هەفتەیەکدا حەوت کەس بە ڕووداوەکانی هاتوچۆ لە هەرێمی کوردستاندا گیانیان لەدەستداوە. بەپێی ئامارەکانیش لە سەرەتای ئەمساڵەوە تا ئێستا زیاتر لە 25 کەس بە ڕووداوەکانی هاتوچۆ گیانیان لەدەستداوە و دەیان کەسی دیکەش بریندار بوون. ئەوەش یەکەم جارە کە لە هەرێمی کوردستاندا لەو ماوە کەمەدا هێندە قوربانی ڕووداوی هاتوچۆ تۆمار بکرێن. ساڵی ڕابردووش نزیکەی 3000 ڕووداوی هاتوچۆ لە هەرێمی کوردستاندا ڕوویانداوە و بەهۆیانەوە 432 کەس گیانیان لەدەستداوە، ئەمە جگە لە برینداربوونی هەزاران کەسی دیکە. ئەم ئامارانەش پێمان دەڵێن، ڕووداوەکانی هاتوچۆ یەکێک لە ترسناکترین هۆکارەکانی مردنن لە هەرێمی کوردستاندا، کە ساڵانە بەهۆیانەوە سەدان کەس گیان لەدەستدەدەن یان بەشێک لە ئەندامەکانی جەستەیان لەدەست دەدەن و بۆ هەمیشە دەبنە قوربانی زیندووی ئەو ڕووداوانە. بەشێک لە هۆکارەکانی ئەو ڕووداوانەش بۆ خراپی ڕێگاوبانەکان و بەشێکیشیان بۆ تیژڕەوی شۆفێران دەگەڕێنرێنەوە.